دەچینە خزمەت قورئانی پیرۆز لەژێر تیشکی تەفسیری ئایەتی یدبر الامر خوای گەورە خۆی کاروبارەکان ڕێکدەخا. بەسەرهاتێکی قورئانی زۆر شیرین وەردەگرین باسی موسا پێغەمبەر علیه السلام زەمەن زەمەنی دیکتاتۆریەتی خۆسەپێنی فیرعەونیە دەسەڵاتێک کە خۆی لە قاڵبی مرۆڤا نابینێتەوە خۆی بە خوا دەزانێ و شیعاری انا ربکم الاعلی بەرز کردۆتەوە هەموو مرۆڤەکان بە عەبدی خۆی دەزانێ و خۆی بە گەورەی هەموانیان و خوای هەموانیان دەزانێ. ئا لەم کاتەدا ئەم ئینسانە چونکە لە ناخەوە خۆی دەزانێ درۆ دەکا وانییە، خۆی بڕوای وایە کە کەسێکی لاواز و بێ هێزە بەڵام خۆی بە گەورە نیشان دەدا بەسەر کەسانێکدا کە دەستخۆشی لەم خۆ بە گەورە زانینەی لێ دەکەن کەس نییە بەرەو ڕووی بوەستێتەوە بڵێ نەخێر تۆش وانی تۆش مرۆڤێکی وەکو ئێمە ئیستیغلالی چەپڵە لێدان و هات و هاواری ئەو خەڵکەی کردووە کە خۆیان کردووە بە کۆیلە و ژێر دەستەی، بەڵام ترس لە دڵیایەتی. بۆیە بەردەوام لە ڕێی کەسانی پێشبینیکارەوە، کە پێشبینیکردن بۆ ڕووداوەکان لە دێر زەمانەوە هەبووە، ئەستێرەناسەکان لە ڕێگەی شەیاتینی و جنە خراپەکارەکانەوە هەوڵیان داوە دەنگوباسێک بزانن چی لە داهاتوودا ڕوودەدا. و لە ڕێگای دام و دەزگا سەرکوتکەرە موخابەراتی و هەواڵگرییەکانیشیەوە بەردەوام چاودێری ناو کۆمەڵگای دەکرد نەوەکو کەسانێک لێی ڕاپەڕن و شۆڕشی دژ بکەن و ئەو سەڵتەنەتە دیکتاتۆریەی هەڵتەکێنن. ئەم کەسە کە خۆی بە خوا دەزانێ ئەوەندەش دەترسێ. تەنانەت ڕۆژێک دەگاتە ئەو حاڵەتەی یەکێک لە ئەستێرەناسەکان و ئەوانەی کە بە حیساب پێشبینی داهاتوو دەکەن پێی دەڵێ ئەی دەسەڵاتدار، ئەی خوداوەندی گەورە، ئەی فیرعەون، وا ئەزانین و پێشبینی تەواومان کردووە ئەمساڵ مناڵێکی کوڕ لەدایک دەبێ، ئەو مناڵە کاتێک کە گەورە بوو هەموو کۆشکی دەسەڵاتی تۆ لەناو دەبا. ئەو کەسەی کە خۆی بە خوا دەزانێ ئەبوایە ترسی نەبوویایە، بەڵام خۆی لە خەڵکێکی داماو کردووە بە خوا و خۆشی ناوسکی دەلەرزێ لە ترسانا. ئەڵێ بڕیار دەدەم بۆ ئەوەی ئەو کەسە نەیاتە سەر ڕووی زەوی و لە دایک نەبێ کە من لە سەرەنجاما تەخت و بەختم لە بەین چێ، هەرچی مناڵێکی کوڕ دەبێ لە بەنو ئیسرائیلی ئەبێ لە ناو ببرێ. بەنو ئیسرائیلی واتە وەکوو هاوڵاتی دەرەجە دوو وابوون لە میسرا. هەموو جەندرمەکان دەکەونە چاودێری هەموو هەواڵەکان، هەموو هەواڵگرییەکان، جاسوسەکان، دەزگا ئەمنییەکانی دەخاتە کار، هەر ئافرەتێک حامیلە بوو چاودێری بکەن، هەر ئافرەتێک دووگیان بوو بە مناڵێک چاودێری بکەن، ئەگەر کچی بوو لێی گەڕێن با بۆ خزمەتکاریمان بمێنێتەوە، ئەگەر کوڕی بوو سەری ببڕن، یەکسەر بیکوژن و لەناوی بەرن و لە باوەشی دایکی دەری بێنن. بە سەدان و هەزاران منداڵ لەو ساڵەدا لەناو برا. بەڵام ئێمە تەفسیری ئایەتی یدبر الامر، خوا خۆی کاروبار ڕێکدەخا، خوا ئەو نەخشەی کە دایناوە خۆی جێبەجێی دەکا. خۆشەویستم ئەچینە خزمەت قورئان و دەفەرمێ، ماڵی دایکی موسا، دایکی موسا حامیلە بوو بە موسا پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ. منداڵ کاتی لەدایکبوونی نزیکە و چاودێری هەموو ماڵەکان دەکرێ. ئەم دایکە ترس دێتە دڵیەوە، خوای پەروەردگار دەفەرمێ وأوحینا الی ام موسی ان ارضعیه فاذا خفت علیه فالقیه فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوه الیک وجاعلوه من المرسلین سورەتی القصص ئایەتی حەوت. سەیری کە یەک ئایەتی قورئان چەند دەرسی گەورە. وەحیمان کرد بۆ ناو دڵی دایکی موسا، واتە بە ئیلهام خستمانە دڵیەوە کاتێک کە موسا لە دایک بوو، تێر شیری کە، بیکە ئامێزتەوە، تێر شیری کە. دایکی موسا تۆ دوو ئیشت لەسەر شانە وەکو بواری جەستە درێخی مەکە، کەمتەرخەم مەبە. تێر شیری کە مناڵەکەت، شیرێکی تێر و تەسەلی بدەیە. پەلەش مەکە، هەر لە خۆوە مەشڵەژێ و مناڵەکە فڕێ مەدە، فاذا خفت علیه کە ترسای و گەیشتە نزیکی قەناعەت کەوا جەندرمەکان و هەواڵگرییەکان و دەزگا ئەمنییەکانی فیرعەون وا خەریکە دێنە ماڵت و منداڵەکە دەبەن، ئا لەم کاتەدا تابوتێک حازر کە، بێشکەیەک حازر کە، ژێرەوەی تەواو قایم کە کە ئاو ناچێتە ناویەوە، مناڵەکەی تێدا ببەستەوە کە دڵنیابی ئاو و شەپۆلەکانی ئاو ناچێتە سەر دەمی مناڵەکە و لاشەی مناڵەکەوە. ئەم بێشکەیە، ئەم تابووتە، ئەو سندووقە قایمکراوە فڕێ بدە ناو ئاوی نیلەوە و لێی گەڕێ. تۆ دوو ئیشت لەسەرە دایکی مووسا. تێر شیری کە مناڵەکەت، کە وەختێ ترس گەیشتە حەددی خۆی و پێشوەخت ئەوەندە مەترسە، کە گەیشتە حەددی خۆی، بیخە تابوتەکەوە بیخە سندوق و بێشکەکەوە فڕێی دە ئاوی نیلەوە تۆ حەقت نەبێ ئەمە ئیشی خۆت کرد لە بواری دەروونیشدا دوو داوامان لێت هەیە دوو شت بکە مەترسە مەترسە زۆر کەس هەیە ئیش دەکا دەترسێ تۆ مەترسە ئەوەی کەوا پێت سپێراوە بیکە خەفەتیش مەخۆ خۆت بە خەم و خەفەتەوە مەکوژە نە بترسە نە خەفەت بخۆ دوو ئیشی جەستەیی دوو ئیشی دەروونی بکە ئێمەش دوو ئیشت بۆ دەکەین خوا فەرمووی ئینا ڕادوه ئیلەیکی دڵنیابە موسای کۆرپە دەخەینەوە باوەشتەوە وجاعلوه من المرسلین، ئا ئەم مناڵەی کە ئێستا وا لە ترسی فیرعەونا دەیکەیتە ڕووباری نیلەوە و بە ئاویا ئەدەی، ڕۆژێک دەیکەین بە یەکێک لە پێغەمبەرە بەرزەکانی خۆمان و نوێنەری وەحی خوای پەروەردگار لەسەر زەویدا. سبحان اللە ئەو دوو مژدەی پێ دەدرێ. کاتی لە دایک بوونی مناڵ نزیک بۆوە، فعلەن لە دایک بوو، دایکی موسا بە فەرمانی خوا کە خستبوویە دڵیەوە تێر شیری کرد، جەندرمەکان نزیک بوونەوە لە ماڵی دایکی موسادا، خێرا بە فەرمانی خوای پەروەردگار خستیە تابوتەکەوە کە پێشتر ئامادەی کردبوو، فڕێی دایە ئاوی نیلەوە. خۆ خوا بۆی ئاسان بوو ئەم مناڵە بێنێ بەم تابوتەوە بە شەپۆلەکانی دەریادا ئەمر بکا بیباتە ماڵی کەسێکی بە ویژدانی بەڕێزی بێ منداڵەوە کە پارێزگاری لێ بکا. یان کەسێک لە دەسەڵاتدارانی نزیکی فیرعەون کە خواخوای بێ مناڵێکی هەبێ و وەجاخکوێر بێ و مناڵی نەبێ ئەم مناڵە هەڵگرێتەوە خۆی بیشارێتەوە بەخێوی کە بیکا بە مناڵی خۆی ئەگە بەنو ئیسرائیلی نەبێ ناکوژرێ بەڵێ خوا ئەمانە ناکا خوا لە قورئانە دەفەرمێ یدبر الامر من السماء الى الارض کاروباری ئەم سەر زەویە لە ئاسمانەوە نەخشەی بۆ دەکێشرێ. بۆیە مرۆڤ چونکە لەسەر زەویدا دەژی ئێمە یەک دیوی ڕووداوەکان دەبینین. جاری وایە ئەگەر زۆر ئیماندارێکی بەهێز نەبی خەریکە ڕەخنە دەگری خوایە بۆ وا؟ بەڵام خوا لە ئاسمانەوە هەموو سەر زەوی و کەون و کائینات دەبینێ و نەخشەکان هەمووی لە ئەوەڵ و ئاخرەوە لەبەر چاوی ئەو یەکسانن. بۆیە قورئان دەفەرمێ ڕووبارەکە بردی بۆ کوێ؟ بۆ ماڵی فیرعەون، یأخذه عدو لی وعدو له، دوژمنی من و دوژمنی موسا، جا سەیری قورئان کەن بەڕێزان، بەرەو مانگی قورئانی پیرۆز دەڕۆین، زۆر بە وردی لێی نزیک ببنەوە، زۆر بە وردی بیخوێننەوە، پەلە مەکەن لە خوێندنەوەی، قورئان دەفەرمێ دوژمنەکەی من و دوژمنەکەی موسا، منداڵە مەلۆتکەکە کە موسا پێغەمبەرە سەلامی خوا لەسەر بێ هەڵیانگرتەوە. یەعنی دەکرا کافرێک بێ، دەکرا دوژمنی خوا بێ، بەڵام ئیشی بە مناڵ نەبێ، بەزەیی بە مناڵ دەکا بێتەوە بەخێوی کا بۆ خۆی، بیدا بە کەسێک. دەکرێ دوژمنی موسا بێ و دوژمنی خوا نەبێ، بنەماڵەکەی عەشیرەتەکەی دوژمنایەتی لەگەڵیا هەبێ، بەڵام نا، ئەم کەسەی موسا چۆ بەر دەستی ئەم مەلۆتکەیە، هەم دوژمنی خوایە کە فیرعەونە، هەم دوژمنی موسایە، ئەم هەموو کوشت و کوشتارە لەبەر لەناوبردنی ئەم مناڵە دەکرێ. سبحان اللە کاری خوا چەند سەیرە. نەخشەی خوا دانراوە خوا خا کاروبارەکە خۆی وردە وردە ڕێک دەخا بردیە بەر دەستیان ئا لێرەدا خوای پەروەردگار بە سێ شێوە دیفاع لە موسا دەکا ئەم بەڵێنەکەی خۆی جێبەجێ دەکا دایکی موسا کە خوشکەکەی ناردووە چاودێری بکا و خەبەر دێتە وەڵات دایە گیان چۆ کۆشکی فیرعەونەوە ئێستا وا هەڵیان گرتەوە دایک ئەگە خوای گەورە سەبر و ئارامی نەخستایە دڵیەوە خۆی ڕانەدەگرت لە تاوانە دەڕۆیشت و دەیگوت بە قوربانتان مناڵی منە توخوا مەیکوژن بەڵام خوای گەورە ئارامی پێ بەخشی بەڵێنەکانی خوای بیر هاتەوە ئارام بگرە ئارام بگرە و تەسلیمی بە ئەمری پەروەردگارت بە ئا لەو کاتەدا خوا دەفەرمێ وألقیت علیک محبة منی خۆشەویستی خۆم ڕژان بەسەر ئا ئەو مەلۆتکەیەدا سبحان اللە ئەو هەموو مناڵە جوانە کوژراوە کەس بەزەیی پێیاندا نەهاتۆتەوە ئەوەی کە موسایەک نازانن ئەمە کوڕی کێیە ئەمە دایکی کێیە ئەمە بەنو ئیسرائیلیە ئەمە قیبتیە ئەمە چییە کەس نازانێ خوا خۆشەویستی خۆی ڕژان بەسەر ئەو مناڵەیا سبحان اللە هەرچی دەیبینی خۆشی دەویست بۆیە فیرعەون ترسێک گرتی وتی ئەم مناڵە باشە بۆ خراوەتە ئەم سندوقەوە ئەبێ کێ فڕێی دابێ ئەمە ئەو مناڵە نەبێ کە خەبەرم دراوەتێ لە دواییا من لەسەر دەستی ئەو لەناو دەچم و هەموو ئاساری کۆشک و دەسەڵاتم وێران دەبێ وتی بیکوژم لێرەدا خوای پەروەردگار خۆشەویستی خستە دڵی ئاسیایەوە، ئاسیا خاتوونی خێزانی فیرعەون وتی، نا نا نەکەن، مەیکوژن، قرة عین لی ولک لا تقتلوه، ئەو مناڵە ها هەر سەیری دەکەی ڕۆشنایی چاوی من و سۆمای دیدەی چاوی من و تۆیە، ئەی پاشا ئەی دەسەڵاتدار، لا تقتلوه مەیکوژن، مناڵە، بێ زمانە، بێ تاوانە، خۆ ئێمە نازانین ئەو مناڵە بەنو ئیسرائیلیە، قیبتیە کوێیە، خۆ کەسێکی نییە. عسا ان ینفعنا، پاشا، دەسەڵاتدار، جەناب مەیکوژە، ئەگەر گەورە بوو دەیکەین بە خزمەتکاری کۆشک، دەیکەین بە خزمەتکاری خۆمان، او نتخذه ولدا، ئێمە مناڵمان نییە، ئەگەر ئەولادێکی ساڵح و نەجیب زادە و ڕێک و پێک و عاقڵ و ژیر بوو هەر دەیکەین بە کوڕی خۆمان، دەیکەین بە جێنشینی جەنابت، دەیکەین بە کوڕی ماڵ، خۆ ئێمە مناڵمان نییە. سبحان اللە خوای گەورە محبەتی خۆی بەسەرا ڕژاند. هەرچی دەیبینی ئەو مناڵەی خۆش دەویست. هەموو دەمیان بەسرا، پیلانی کوشتنی نەما. ئەی خوا چۆن بیخاتەوە باوەشی دایکیەوە؟ خوا دەفەرمێ، وحرمنا علیه المراضع من قبل. وتیان خۆ ئەم مناڵە برسیەتی وا دەگریا بۆ شیر، چی ئافرەتێک مناڵی هەبووبێ و شیردەر بووبێ هێنایان، خوای گەورە دەفەرمێ هەموویم لەسەر حەرام کرد. موسا دەمی بە مەمکی یەک ئافرەتەوە نەدەنا، ملی لار دەکردەوە ئەو مناڵە ساوایە و شیری هیچ کەسێکی نەخوارد. خوشکەکەی چاودێری کرد وتی بۆ من ئافرەتێکتان پێ نەڵێم ئافرەتێکی پاک و خاوێن و بۆن خۆش و بەڕێز و زۆر دڵسۆز بۆ مناڵ و بۆ نەیهێنم بەڵکو ئەو مەمکی ئەو ئافرەتە بگرێ وتیان مەمنونین بڕۆ بیهێنە کە هێنان دایکی موسا چاوی بە کۆرپەکەی کەوت خێرا لە ئامێزی گرتەوە هەر مەمکی خستە دەمیەوە و موسا دەستی کرد بە مەمک خواردن ئا لەو کاتەدا وتیان زۆر مەمنونین، چەندی پارەت دەوێ، موچەی تایبەتت بۆ دەبڕینەوە، خواردن و خۆراکت بۆ دەنێرین بۆ ماڵەوە، ڕۆژانە وەرە شیر بدە بەم منداڵە، سبحان اللە یدبر الامر، خوا خۆی کارەکان ڕێک دەخا. ئەو مناڵەی کە دایکی بە ئاویا دا بۆ ئەوەی نەکوژرێ، ئێستا هەر خۆی خستیەوە باوەشی دایکیەوە، بەڵێنی پێدابوو، وەعدی خوا حەق و ڕاستە، دڵنیابە. ئەمجا مووچەشی بۆ بڕدرایەوە، مەمنوونیشی بوون، چاودێر و پاسەوانیشی درایە، لە باوەشی خۆیان مناڵی گەورە کرد. موسا لە ناو کۆشکا گەورە بووە، بە ناز گەورە بووە، بەڵام هەموو زانستەکان فێر بووە، ئەسپ سواری فێر بووە، تیرەندازی فێر بووە، زمانزانی، خوێندەواری، نووسین، بەڵام مناڵێک کە ببێتە پێغەمبەر، گەنجێک ببێتە پێغەمبەر نابێ هەر نازپەروەر بووبێ، ئیشی تری ماوە ئەبێ زبریەکانی ژیانیشی چەشتبێ بەڵام لە کۆشکی فیرعەونا ئەوە نابێ بۆیە خوا دەفەرمێ ولتصنع علی عینی سوڕەتی طه ئایەتی 39 ئەی موسا ئێمە لە ژێر چاودێری خۆماندا تۆ گەورە دەکەین خوای گەورە قەدەرێک دەنوێنێ و بەڵێ سبحان اللە ئەم منداڵە تووشی ئەم گەنجە بۆتە گەنجێکی تێگەیشتوو کەسێک بە بۆکسێک لێی دەدا زلەیەکی لێدا و دەمرێ دەچێتە مەدیەن دەربەدەر دەبێ ئاوارە دەبێ دە ساڵ تووشی شوانی دەبێ با بزانێ شوانی زۆر دەرسی فێر دەکا لە پێغەمبەرایەتیدا پێویستی پێیەتی ئەمجا بە پێغەمبەرایەتی دەگەڕێتەوە ئەمجا کۆشک و تەلاری دیکتاتۆریە لەسەر دەستی ئەوە هەڵدەتەکێ چاو لێ بەڕێزان یدبر الامر من السماء لە ئاسمانەوە خوا هەموو نەخشەکەی داناوە خۆی دەزانێت چۆن جێبەجێی دەکا.